پۆلیسی لەیلان لە ناحیەی تازە دەست بەسەر تانکەرێکدا دەگرێت کە سەرقاڵی گواستنەوەی نەوتی سپی بووە لە نێو چێڵگەیەکی پەلەوەڕ بە شێوەیەکی ناقانونی. کەناڵی کەرکووکیش لەم راپۆرتەیدا لە سەرزاری بەڕێوەبەری پۆلیسی ناحیەی لەیلانەوە چۆنیەتی بە قاچاقبردنی ئەو نەوتە ئاشکرا دەکات. شەوی ڕابردوو پۆلیسی ناحیەی لەیلان لە ناحیەی تازە و لە نێو کێڵگەیەکی پەلەوەری لەکارکەوتوو دەستیان بەسەر تانکەرێک داگرت کە سەرقاڵی گواستنەوەی نەوتی سپی بوو بە شێوەیەکی نایاسایی و قاچاق. بەڕێوەبەری پۆلیسی ناحیەی لەیلانیش چیرۆکی ئاشکراکردنی بە قاچاقبردنی ئەو نەوتە سپیە بۆ کەناڵی ئاسمانی کەرکووک دەخاتە ڕوو. سەرچاوەی تەلەفۆنی گوتی لەو ناوە تانکەر ڕوێتە ناو دەوازنی دەوازن تانکەر بۆ بادنە تەلەفۆن کرد بۆ پاتویەکێتی ئاسایش هاتن لەگەڵ شوفتە دەیان کردبووە ڕوێن تانکەرەکەیان کرد قاپەکەی کرابەوە. بەمەبەستی وێنەگرتنی بۆریا دزە پێکراوەکە وەک تیمی کەناڵی ئاسمانی کەرکووک هاوڕێ لەگەڵ عەقید فەتاح باوەیی بەڕێگاوین تا شوێنی مەبەست بە چاوی کامێراکەمان تۆمار بکەین. بەڵام هەر لە ڕێگە و بەرلا گەیشتنمان بە شوێنی مەبەست ناوبراو چەند نهێنیەکی لەبارەی کەسا قاچاقچیەکانەوە خستە ڕوو. بەڵە بینەرانی خۆشەویست دیارە ئەوەی کە دەیبینن کانینیە بەڵکو و نەوتە ئەمە لەلایەن کۆمەڵە خەڵکەوە لێدراوە. بەپێی بدووە داسوونەکانی ئێمە دەرکەوت کە مێژووی لێدان و بەکارهێنان و بە قاچاقبردنی نەوت لێرە بۆ یعنی بۆ مودەیەکی دوورودرێژ دەگەڕێتەوە، یعنی وا پێدەچێت کە ماوەیەکی دوورودرێژ بێ لێرەوە نەوت بە قاچاق بردرا بێ. لە ئێستادا تانکەرەکە دەستی بەسەردا گیراوە، بەڵام شۆفێری ئۆتۆمبیلەکە هەڵاتووە. بەڵام کۆمەڵێک مسەمسەک لە نێو ئۆتۆمبیلەکەدایە، با بڵێن لە نێو تانکەرەکەدا گیراون کە دەیسەلمێنێت چ کۆمپانیایەک یا چ شەریکەیەک لە پشتی بە قاچاقبردنی ئەم با بڵێین نەوتەوەیە. پاراستنی بۆریا نەوتەکان بە پێی یاسا ئەرکی پۆلیسی نەوتە، بەڵام وەک ئەرکێکی نیشتیمانی پۆلیسی بنکەی ناحیەی لەیلان وێڕای بەجێهێنانی ئەرکە سەرەکیەکەی خۆیان لە هەوڵێکیاندا توانیان دزە پێکردن و بە قاچاقبردنی نەوت لە ڕێگەی بۆریەکی سەرەکی نەوتی سپیەوە ئاشکرا بکەن. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک، ناحیەی لەیلان.